سڵاوتان لێبێت ئازیزان و خۆشەویستان، لەم بەرنامەیەماندا باس لە لاوازی پەیوەندیە کۆمەڵاتیەکان دەکەین و بەتایبەتیش پەیوەندی نێوان دراوسێ، ئەچین لە هاوڵاتیان ئەپرسین بزانین پەیوەندی دراوسێ لە کۆندا چۆن بوو و لە ئێستایا چۆنە، لەگەڵمان بن. هۆکاری پەیوەندیە کۆمەڵاتیەکان کە کەم بۆتەوە وەڵی ئەیگۆ ئەتوانی بڵێ پەیوەندی بە بەم تەکنۆلۆژیای ئێستا ئەم سەردەمە هەیە سەرمە مۆبایلە سەرەتا سیارە بووە بەڵام دوایی ئێستاکە تەکنەلۆجیا پێشکەوتووە پێشکەوتنەکەش ئیتر تاوان تەسیری هەیە لەسەر کۆمەڵگا ئیتر مۆبایلە ئەتەرنێتە وردە وردە کۆمەڵگاش تقریبا نەتوانین بڵێن لێکترازان دروستەکە بەڵێ پەیوەندیە دراوسێتیەکان چۆن بووە لە کۆنا و لە ئێستایا چۆنە؟ وەڵا تەبەن کۆن باش بووە پەیوەندیەکان یعنی لە گەڕێکێکە یان نەتوانی بڵین لە کوچە و کۆڵانێکە ئیتر پەیوەندی ئەو چەند خێزانە کە دە ماڵی لێبوو یا دوانزەی لێبووە یا هەنێ ماڵ هەبووە چەند بڵێن خانوویەک چەند ماڵێکی تیا بۆ پەیوەندیەکان وا بووە وەک خێزانێ بووە بەڵام ئیساکە سێرەکەی تۆ لە ماڵەکەی سێ نەفرە چوار نەفرە پێنج نەفرە تەکنۆلۆژیاکە وای لێ کردووە کەس قسە لەگەڵ کەسا ناکە دایمە پێکدادان دروستەکە. لە کۆنا کاسە دراوسێتی هەبووە ژنەکان بێکۆ ساوریان کوڵانوە ئیشیان کردو بە هەرەوەزی لێستادا ئەوە نەماوە. بەڵێ ڕاستە لە ئەوە تەبان زیاتر لە لادێنشینەکان هەرەوەزیەکان زیاتر لە لادێنشینەکانە بۆ دوایی گوازراوەتەوە بۆ شار و شارۆچکەکانش ئیتر لە کۆڵانێکە ئەتبینی لە مەنتقەیەکە چەند خێزانێ نەک هەر کە ساوەریان نەکوڵان گەنمەکان هێنا ئەیان کوڵانەوەمانە ئیتر یعنی هەر ئەو خێزانە نەبوو چەند خێزانێکی تر لەگەڵیا هاوکاری بوون. ئێوە کە ئاوا کۆبنەوە ڕۆژانە لێرە باسی چی شتێک ئەکەن؟ وەڵا باسی ئەنوا هەر مەوزوعێک هاتە پێشەوە باسیەکەی هەروە هەر شتێک. پەیوەندیە کۆمەڵایەتیەکان هەست ناکەن ئێستا کەم بوونەتەوە لە نێوان خەڵکا؟ وایە وایە. بۆچی ئەگەڕێنیتەوە؟ وەڵا هەمووی ئەبێ ئەکەوێتە سەر خەڵک دڵی خۆش نییە و بێتاقەت بووە و بێتاقەت بوو لە هەموو شتێک و بۆچی بێتاقەتن بۆچی خەڵک دڵی خۆش نییە؟ وەڵا هەر یەکە هەر هەر یەکە هەر یەکە سەبەبێکی هەیە هەر یەکە سەبەبێ لای خۆی هەیە هەیە ناحەی اقتصادیەکەی باش نیە بێ تاقەتە هیوا هەیە ناحەی کۆمەڵایەتی لە بەینی خۆیانە باش نیە هی هەر یەکە بە نەوعێک. باشە خۆ لە پێشترا باری ئیقتیسادی و باری ئابووری خەڵک زۆر کەمتر بووە لە ئێستا و دڵیشیان خۆش بووە. قەت باری کۆمەڵایەتی قەت وا نەبووە قەت باری ئیقتیسادیش وا نەبووە زۆر باش بووە زوو زوو من باسی زووەکەم باسی ئەم زەمانەیە ناکەم. ئەی پەیوەندییەکانی دراوسێ چۆن بووە لە کۆنا و لە ئێستا چۆنە؟ وەڵا لە کۆنا زۆر چاک بووە مەسەلەی دراوسێتی جاران خزمایەتی بوو وەکو کەسایەتی وا بوو بەڵام ئێستا ئەچی حوا ماڵێکە برزیاڵێ فلان ماڵ لە تەنیشتەوەی تیاڵەوە خوا نازە ئەمە بۆ چێ گەڕێنیتەوە پەیوەندیەکان ئاوا لاواز بوون دراوسێ لە دراوسێ ناپرسێ بەڵام لە پێشترا هەموویان کۆبوونەتەوە بەیەکەوە. نیزامی سیاسیەکە و نیزامی موجتەمەعەکە گۆڕاوە گۆڕاوە جار وەکو جاران نەماوە جاران هەمووی موخلیسی یەکتری بوون بەڵام ئیستا هەر کەس هەبوو خۆیەتی ئەبینین نیزام بۆ خۆیەتی ئەمانیش هەرێکەی تر وای فێرکردوون ئەم نیزامە وای فێرکردوون هەر کەسە بۆ خۆی بژی بەڵام جاران وانەبوو جاران خەڵک بە تەنگ یەکتریەوە ئەهات. یانی تۆ ئەڵێی جاران پەیوەندیە دراوسێتەکان وەکو خزمایەتی لێ هاتووە؟ بەڵێ. باسی زووەکەم من باسی ئەم دەورەیە نا ئەم دەورە ناکەم باسی زوو زوو خزمایەتی هەبوو کەسایەتی هەبوو برایەتی هەبوو دراوسێتی هەبوو ڕەفاقەت هەبوو بەڵام ئیستا هەمووی کز بووە. ڕۆژێکیان ڕۆشتمەوە بۆ ماڵەوە بە دایکم وتم دایە ئەم هەموو خوشکە چییە تۆ هەتە ئەوە پورە فڵان و پورە فڵان و پورە فڵان و فڵان وتی ڕۆڵە من خوشکمن دراوسێ بوون من وەمەزانی خوشی دایکم بەخوا بە هەمووی ما تا ئێستاش پێیان ئەڵێن پورێ ئەمە عیلاقاتی کۆمەڵاتەکەمان مەتین بوو لە بینی ئێمە و ئەوانە. خەڵک یعنی پەیوەندی کۆمەڵاتەکانی گۆڕیەوە بە page ی بە account ێکی فەیسبوک بە account ێکی تویتەر لەوێ ئیتر اکتیفای کردو لە جیاتی بچێ سەردان بکا و دانیشێ داوەتێکی چاپ خوا یا خەڵک داوەتی چاپ بکا اکتیفای بۆ کرۆ comment ێ like ێک شتێکەکە لەو page و ئینانا و ئەوە زۆر دەوری هەیە بەڕای من. پەیوەندییەکان هینی ئەم تۆڕە کۆمەڵاتیانە بتوانێ ئەو پەیوەندیە بێڵێتەوە پەیوەندی کۆمەڵایەتی خزمایەتی بێ دراوسێتی بێ برادەرایەتی بێ. حەرارەتە بەشەرەتیەکەی تیا نییە ئەنی تۆ لە page ێکا لە کوێ comment ێ بنووسی لە کوێ دانیشی لەگەڵ کەسێکا گفتوگوێ بکەی قسەیە بکەی ئەو گەرم گوڕێ بەشەرەتی کە لە لە پەیوەندیە کۆمەڵاتیەکە هەیە لە page ەکان نیە لە ئینتەرنێتەکان نییە. پەیوەندیە دراوسێتیەکان چۆن بووە لە جارانە ئەونەی تۆ بیرت بێت؟ خەڵک زۆر هاتوچۆی کردووە زۆر بە مناسەبەی یەکەوە بووە ئیتر بەڵام ئیستا ئەوە نەماوە ئیستا تۆیتە دەرەوە جاری وایە لە کۆڵانەکە ینی دوو مناڵ نابینی یاریکایان خەڵک نایەتە دەرەوە تر ماڵ بۆ بە شوێنێک کە چتە ژوورەوە تر دراوسەکەت نابینی لانی خانوو باشتر بێت لە جارە لە شوقە و شتا ئەوە هەر باسی مەکە. بە مناڵی شەڕە کردووە لەگەڵ مناڵی دراوسێکەتانە دایکت و ماڵەوەتان تووشی کێشە بکەی لەگەڵ دراوسێکەتان؟ تووشی سەرێشەمان کردوون بە تاکی دوایە ئێسش مناڵەکانی خۆمان جاری هەیە گەر شتێک بکە هەر تووشی سەرێشە بینەوە ئێمە ئەو شتە هەیە. جاران کاسی دراوسێتی هەبوو لە نێوان دراوسێکانە خواردن بردن بۆ یەکتری یاخود ژنەکان بەیەکەوە ساوەریان کوڵان و ئێستا هیچ یەکێک لەو پەیوەندیانە نەماوە. هیچ نەماوە نەخێر ئەو شتانە زۆر زۆر دەگمەنە توانی بڵێ هەر نییە. هۆکاری کەمبوونەوەی پەیوەندیە کۆمەڵایەتیەکان بۆ چی ئەگەڕێنیتەوە؟ هۆکاری کەمبوونەوەی پەیوەندی کۆمەڵاتی بۆ کۆمەڵە شت دەگەڕێتەوە، یەکەم، کزبوونی هەستی نەتەوایەتی بە بۆنەی ململانێی سیاسییەوەمان، دووەم، بەرژەوەندخوازی، بەرژەوەندخوازی لە سەرەوە شۆڕ بۆتەوە بۆ تاکی کۆمەڵ، من لەسەر شتێکی بەسیت ئەچم پشتەکەمە تۆ، لێبوردەیی نەماوە، بەڕاستی خەڵک بەهۆی قەیرانەکانەوە تووشی توندوتیژی بووە، ئەم ئەو ڕەت دەکاتەوە، ئەو ئەو ڕەت دەکاتەوە، ئەم خۆی بە ڕاست دەزانێ، ئەو خۆی بە ڕاست دەزانێ. لەبەرئەوە ڕۆژ بە ڕۆژ ئێمە لە یەکتری دوور ئەکەوینەوانێ. ئینجا مەسەلەی خێزان، خێزان بەڕاستی ئەتوانم بڵێم پەیوەندیەکان هەڵوەشاوە، یەکێ لەو هۆکارەکان سەر بە خراپ بەکارهێنانی ئەنتەرنێت و فەیسبوک و بڵێن ڕاگەیاندنەکانە. ئێمە لە ڕووی کۆمە لە ڕووی هەموو شت نەتەوەیەوە ئەتوانم بڵێم ستراتیژمان نییە کە هەمومان کۆکاتەوە لە ژێر چەترێکە هەمومان پەروەردەکا وەکو نەتەوەیەک هەر کەسە و بە شان و باڵی خۆیا هەڵەیە هەر کەسە و خۆی بە ڕاست دەزانێ و چەوە خەڵک چەواشاگە کە خەڵکیش چەواشووە بە ڕاستی ناتوانێ ڕاستەکان بدۆزێتەوە کە ڕاستیشی نەدۆزیەوە خەڵکی تر دایمە لە قەیرانە ئەژی قەیرانەکانیش دەبێتە هۆی دوورکەوتنەوەمان لە یەکتری. پەیوەندیە خزمایەتیەکان یاخود پەیوەندیە دراوسێتیەکان چۆن بوونە لە کۆنا و پەیوەندیە دراوسێکان لە ئێستایا چۆنن؟ جاران خەڵک بە ڕۆح یەکتری خۆشەویست عاشقانە یەکتری خۆشەویست کە وتم عاشقانەم ئەوە نییە خەڵکی باتەوە بۆ مەسەلەی پەیوەندی بڵێن نێر و مێ نا من ئێستا ڕەفیقم وەکو بە ڕۆح خۆشەوێ وەکو عاشقی بوو بێتم خێزانەکەم وەکو عاشقی بوو بێتم ئەو عشقە هەر ڕۆژ بە ڕۆژ زیا ئەکا بەڵام بەداخەوە ئێستا بۆتە مەسلەی هەنێشتی لابەلا وەکو جوانی وەکو سەرۆت و سامان وەکو شتی ینی دنیایی ئارەزوو بەڵام جاران ئێمە بە ڕۆحی تریمان خۆش و ڕۆحمان بە یەکسەر یەکتریا دەرەچوو نەمانەویست تەنانەت لە گەنجێک لە گەڕەکەی خۆیان دڵاری نەئەکرد ئەیو با سومعەی دراوسێکەم نەشکێت یا با خەڵک ناوی نەکەوێتە ئێستا ئەوەی کە لە سەردەمی حکومەتە ناوی نەزڕاوە بەداخەوە ئێمە لە سایەق تەکسی لە فەرمانبەر لە مدیر لە شینەکان ئێمە خۆمان هەوڵین کەرامەتیان بشکێنین و سوکیان کەین زۆر بەداخ. کاسە دراوسێیەتی هەبوو جاران هاتوچۆ کردن و سەردان کردن. وەڵی هەمووی بێ ڕەحمی و بێ ئینسانێتی و بێ بسوڵمانەتی و خەڵک بسوڵمانەتی زەعیف بووە دینی زەعیف بووە هەمووی ژیان هەوڵی کاسپی و ژیان و پارە و ئیتر بسوڵمانەتی و هاتچۆ خزمایەتی کەم ماوە. ئەرەوە. پەیوەندی دراوسێتی لە کۆنا چۆن بۆ نی تۆ بیرت بێ؟ وەڵاهی زۆر زۆر باش بوو یعنی زۆر لە سەد ئەیسا دراوسێی وایە بە جار وایە بە شەش مانگ جارێ نایبینی هاچۆ یەکتری نییە خزمایەتی کەم بووە تۆ ئیتر بۆی ژیان و زروفەکە وای لێ هاتوو. جاران کاسە دراوسێیەتی هەبووە بەیەکەوە ژنەکان ساوەریان کوڵانووە بەیەکەوە چێشتیان لێ ناوە. چێشتیان لێ ناوە ساوەریان کوڵانووە هەموو ئیشێکیان کردووە بەیەکەوە وەکو خوشک و برا. پێشتر لە کاتی پرسەکان یاخود لە کاتێک گەر بۆنەیەک هەبووبێ دراوسێ ماڵەکەی بۆ دراوسێکەی کردووەتەوە. ئەرەوەڵا ئەرەوەڵا ئینجا خۆی پێغەمبەر صلی اللە علیە وسلم وتێتی ئەگەر لەبەر وەرەسە نەبوایە میراتی دراوسێ بۆ دراوسێ بوو یعنی ئەونە دین و هین بە قوت بووە و مسلمانەتی باش بوو. دراوسێتی چۆن بووە لە کۆنا؟ دراوسێتی چۆن بووە لە کۆنا؟ لە کۆنا مەسەلەن من دراوسێکەم کە خەمێکێ بوو هەتا چل شەو هاوبەشی خەمەکەی بوو مەسەلەن تەعزیەکێ بوو هەتا چل شەو من خۆم و خاو خێزانەکەم مەسەلەن پێمان عەیب و جلێکی نەوعێک لەبەر کەین مەسەلەن پێمان عەیب و تەلەڤیزیۆن هەڵکەین پێمان عەیب و کۆمەڵە شت بکەین عنی هاوبەشیان بووین لە خۆشیە لە ناخۆشیە بەڵام ئێستا بەداخەوە ئێستا بەیانی دراوسێکە من عەمری خۆیاکە من شەو لە شوێنێکی کەم مەسەلەن خواخوامە دوو سەعاتەکە نەجاتم بێ و لە لە پرسەکە لەگەڵی بوەستم ئەگەر بشوەستم. بۆ ناسەقافەت گیرینی ئینسانەکان هەموو کەس بێ هەر هەست کەس لە هەوڵی خۆیەتی کەس لە کەس ناپرسێتەوە من دراوسێکەم خراپ بێ بیان مشکیلەی خۆم ئیسراحەت کەم ئیتر خەمی ئەوم نە ڕەحم نەماوە هیچ شتێکی وا نەماوە کە ئینسان بڵێ وەڵا سیقەی پێیەتی ئیتر ئەوەیە. کۆنا دراوسێتی چۆن بووە؟ بەخوا ئێمە لەو مەڵکەنی من مناڵی مەڵکەنیمی سلەیمانیم لەو مەڵکەنیە بووین ئێمە لەو گەڕەکە باوکمان سی ساڵ بۆ تەمەنی شەش مناڵ بووین مردووە هەموویان وەکو کەس و ئێستاش کە ئەیان بینم و ئەزام یان برا من یا خوشک من یا دایکم من ئەوانیش باوشیان پیا کردوم کە کوڕ ئاوەکو ئەم کاکەیە وتێتی تۆ لە جێی فڵان خوشکمی بەڵام ئێستا برا لە برا خیانەت دەکا برا لە خوشک خیانەت دەکا کوا مەتا پێم بڵێ کوا مەتا هیچ شتێک ماوە جاران کاسە دراوسێیەتی هەبووە سەردانکردن زانی هەبووە چی باوەڕ بکە زانی چی گەر سیقە و پێمە تەماتەمان کڕیەوە بۆ دۆشاو بۆ دۆشاو کە ئێستا شتەکەشی بۆ بێ بە هەدیەی شاریتەوە لە پێشا کە بیشکێنین قا هەر ماڵە و قاپێکمان بردووە بۆ ماڵەکان تەماتەی دۆشاو کە کڕیمانە بیکەین بە دۆشاو ئێستا شتەکەشی بۆی ئەیشارنەوە یان خێرەکاکەن بۆ کەس و کارەکەی خۆیان و ئیتر ئەوانی کە کەیفی خۆیانە. بۆ دراوسێکەی نانێرن ئەگەر شتێکیش بنێرن. ئەڵێم ئەڵێم تەماتە هەر خۆ تەماتە بۆ وەک شتێک بۆ بۆ زەخیرەی زستان بووە شتێکی هەدیە نەبووە ساوەریان کوڵان بێ حەچیەکیان هەلیسانە کردەمە حەچیەکیان کردبێ چێشتێکیان لێ ئێمە شەش ماڵ بووین لە مەڵکەنی لە یەک ماڵا شەش ماڵ هەمووی ساحێب مناڵ و گە بووە یەکێکمان لە یەکێکمان نەکەوتوین دوای ئەوە خۆ ئاگای لێیە یعنی کە دانیشتوین لە حەوشەکە وەمانزانێ و کەسوکاری هەتا ئێستا بیرەکەم وەڵێم خوایە بۆچی من دڵم لە یەکێک نەیەشاوە بۆچی کەسێک دڵی نەیەشانوین ئەرەوەڵای. وەڵاهی پەیوەندیە کۆمەڵایەتیەکان عیلاقەی هەیە بە زروفی مەعیشیەوە، عیلاقەی هەیە بە زروفی سیاسیەوە، عیلاقەی هەیە بە زروفی اقتصادیەوە، عیلاقەی هەیە بە بەم بەمەی کە عەولەمە و بە ئینتەرنێت و بەم شتانەوە خەڵک خۆی خەریک کردووە ئەوانی کەی زایف بووە. پەیوەندیە دراوسێتیەکان لە کۆنا چۆن بوون؟ هەر زۆر زۆر پەیوەندەکان یعنی یەک عایلە بوون یەک ماڵ بوون. مەنهەجیان دانا ئیمشەو سەری فڵان ماڵە سپێشەو سەری فڵان ماڵە بە یەکوتر بە تاقی تەنها نابوون جاران خەڵک منعزل نەبوو بە عەکسەوە زۆر زۆر ئیجتیماعی بوو زۆر تێکەڵ بوو بەڵام دراوسێتی هەبووە سەردانکردن هەموو شتێک نانیان بە یەک بەیەکی ناخوارد کوڕێکی گەنج بیزانە مەسەلا لە ماڵێکا دراوسێکەی ڕۆشتووە ئیشی ئەو ماڵەیە کرد ئیشی ئەو ماڵەیە کرد بەڵام ئێستا هیچی نەماوە هیچ خراپیش بووە نیە ئەگەر بش بە پەیوەندەکە زۆر باش نییە تۆ تووشی شەڕ بووی لەگەڵ مناڵی دراوسێکەتانم دراوسێکەتان عاجز ببێ کێشە بۆ ماڵەوەتان دروست بکەیت قەت شتی وا نەبوو بەعکسەوە من من پێیان وتوم دراوسێمان هەبوو ئەوەنگی ئەوان بە تەنگ منەوە بوون کە مناڵ بوو بە تەنگ بێشکەکەمەوە بە تەنگ شیرمەوە بە تەنگ خواردنمەوە. دایکم ئەونگە بە تەنگمەوە نەبوو. وەڵاهی زروفەکە گۆڕانکاری بەسەرا هاتووە یەک جارێ مەشغوڵیەتی ژیان قورس بووە لای هەموو کەس دابڕانەکان بە شێوەیەکی پەیوەندەکان نەماوە بڵێ وەکو جاران مابێت یعنی وای لێ هاتوو لە پرسەیەکگە یەکتر ببینی یا یەکتر بناسیت ئەو بەو شێوەیە سێ گۆڕانکاریەکی زۆری بەسەرا هاتووە هەم لە ڕێگای موبایلەوە خەڵکی زیاتر مەشغوڵە ئەنی وای لێ هاتووە ئیوا چی بۆ میوانێک ئەوەی مەشغوڵە بەسەر موبایلەکەەوە مەجای نییە یان دوو قسە لەگەڵ یەکتری شاکەی ئەمانە هەمووی تەسیری هەیە ینی لە ژیانی خەڵکان. بەس خۆ لە پێشترا خەڵک کاسبیشی کردو مەعیشەتیشی بەڕێوە بردو سەردانی خزم و کەسیشی یەر کردووە. وەڵاهی بڵێم چی خۆشم جاری وایە ئەڵێم ئەیان گۆڕانکاریەکانی زۆر زۆر شتەکان بە خێرا ینی وای لێ هاتووە ڕۆژەکە فریا هیچ ناگەی نازانم. خزمایەتی لە کۆنا چۆن بۆ ئەوەی بیرت بێ؟ وەڵاهی بەپێی کا و کاتە بەبیرم بێ خەڵک کەمتر بوو ینی ئەو زۆری ئێسێ هەیە ینی جاران کە شتێک ئەبوو هەموو خەڵەکەی زانیان ئێسێ تۆزە چۆنەڵی ژیانەکە فراوانتر بووە خەڵکەکە ینی ئەوەنە ئاگای لە یەکتر نەماوە بەو شێوەیە ینی ئەوەیە سەبەبەکەی زیاتر. پەیوەندیە دراوسێیەتیەکانیش کەم بوونەتەوە یان هەر نەماون لە کۆنا کاسە دراوسێیەتی هەبووە هاتوچۆکردن هەبووە؟ وەڵاهی زۆر زۆر کەم بۆتەوە بە حەقت یانی ئەوەنەی لەوانەیە بڵێم من ماڵە پورم هەیە بەخوا بەس جەژنە و جەژن چم بۆ ماڵە دراوسێکان هاتوچۆتان هەیە؟ نییە نەوەڵا هیچ نەماوە. خۆ لە پێشتراوە نەبووە کاسە دراوسێتیە بۆ خواردنێک لێ بنرا لە کۆڵانەکە بۆ هەموو ماڵەکان ئەبرا. لە پێشترا وەڵای خۆم دراوسێمان هەبوو لەوانەیە بڵێم تا سەعات دەی شەو لە ماڵیانا بووم یانی هاتوچۆمان ئەوەنە هەبوو لەگەڵ خزمەکەیان نەبووم ئێستا نەوەڵا باکسۆ لەوانە بڵێم بەرامبەرمە جاری وایە سەلامیشم لێ ناکات. لە پێشترا دراوسێتی چۆن بووە؟ دراوسێتی ئەوسا قەت نابێتەوە بە حەیاتی ئێمە وەختی خۆی دراوسێ هەموو یەک ماڵ بووە پەیوەندیەکان بە قوت بوو تەنانەت چەنان شەو پێکەوە دانیشتین هەموومان. کاسە دراوسێتی هەبووە ئەگەر پرسەیەکیان هەبووە دراوسێکە ماڵەکەی بۆ کردوێتەوە یاخود هەر خۆیان بۆیان بەڕێوە بردووە. ئەوسا نەک کاسە دراوسێتی کە یەکێ دراوسێیەکی ئەمر بەڕاستی تەلەفیزۆن بۆ ئەتوانم بڵێم بۆ چلەشی ناکرایەوە هەر تەلەفیزۆنیش ناکرایەوە نەک کاسێک بڵێ خواردنەوەمانە. مجتەمەع ڕۆژ بە ڕۆژ بەرەو زیادبوون ئەچێت. ئەو زیادبوونە هۆکارێکە بۆ ئەوە خەڵکی لادێ زۆرتر نە تەنیا لە باشوور لە هەموو شوێنێک وای لێ هاتووە لادێکان زۆرتر ڕووی ئەکەنە ناو شارەکان نەبوونی بوونی بوونی ژیان جاران دەراوسێکان هەموو بە یەکەوە ماوەیەکی زۆر بە یەکەوە ژیان علاقاتێکی باش و دۆسایەتی لە بەینیانا بوو بەڵام ئیسە کە کابرایەکی بێگانە یەتە نزیکی تۆ نە ئەخلاقی ئەزانی نە ڕەفتاری ئەزانی نە هیچێکی نازانی نازانی چۆنن کەن یعنی سەردیەکی زۆر زۆر لە بەینی ئەو دەراوسیانە پەیا بووە پەیوەندی کۆمەڵایەتیەکان زۆر زۆر کەم بووەتەوە چونکە تەکنیک وای کردووە ئینسان بە زۆر زۆر شتەوە مەشغوڵ بێت ئێتر نەیپەردێت جاران تۆ ئیسە لە هەموو ماڵەکە تەلویزیۆنە دوو تەلویزیۆن هەیە بە هەزاران قەناتی تەلویزیۆنی ئیشەکات و خەڵک خەریکێوە جاران خەڵک کە شەوان کۆ بوونەوە دەردە دڵیان بۆ یەک ڕێ چارەیان بۆ یەک دانا ڕێ حەلی ئیجتیماعیان بۆ یەک دانا بەڵام بەداخەوە ئیستا ئەوە نەماوە ئەوە کە تۆ ئەیبینی لەوێوە دوکتورێکە کە شێت بووە بۆ باشترین دوکتور بوو ڕەفێقی من بوو لە ڕۆژهەڵات باشم ناسی ئەوە گوێ لە دەنگێتی ئەو هۆکارانە بوونەتە هۆی ئەوە کە خەڵک ڕۆژ بە ڕۆژ مەشاکلی زۆرتر بێ یعنی تکنیک باشە تۆ سەیارەت هەیە تەیارەت هەیە کەشتیت هەیە ئەتوانی سەفەرکەی ئەتوانی بەڵام ئەمانە هەمووی بووەتە هۆی ئەوە ئینسان لە یەک زۆر زۆر دابڕێت. جاران ئەم پێشکەوتنانە نەبووە سەیارە کەم بووە هێڵی ئەتەرنێت نەبووە بەڵام خەڵکەکان دڵیان زیاتر خۆش بووە. 100% من هەر بە ئیشارەم پێ کرد تەکنیک بووەتە باعثی ئەوە کە ئینسانەکان لە یەک دوور بنەوە مەشاکیلی ژیان تەماع زۆرتر بووە جاران کابرا نانی بە ڕۆژانەی بووە و خوا گەورەیە بۆ سبەی بەڵام ئیسە وا نییە ئیسە بیر لەوە ئەکەن و کە ڕۆژ بە ڕۆژ. زۆرتر بزانن چۆن پارەیەکی زۆرتر کۆکەنەوە. ئێستا دارێکە بەدەستەوە هەردوو سەری پیسە ئەگەر هاتوچۆی بکەی ئەڵێ من لادێییە و نازانم چی و ئێستا وەختی هاتوچۆ نیە بەڕاستی نازانین کەی هاتوچۆی خەڵک بکەی بەیانیانە چێشتا لە خەوەڵ نەستاوە نیوەڕۆچی لەوانەیە خەوتبێ عەسریشی تر پەلەپەل فرای دوو ئیش ناکەوی لەبەرەوە پەیوەندیەکان زۆر کەم بوونەتەوە ئەنجا وەکو وتیشم ئەو مەسایلانی ئەو کێشانی کە لەناو کۆمەڵگا ڕەنگە ناوتۆ ئەوانیشی ئەو پەیوەندانەشی کز کردووە بەڵام ئێساش لەناو هەندێک خێزانە هەر هەر ماوە هاتوچۆ یەکتری ماوە لە یەکتریە پرسنەوە بزان نوقسانی چییە نوقسانی چی نییە بەڵام ئێستا هەندێک کەس بە تەداخلی ئەزانێ ئەگەر پرسیاری لێ بکەی هەوڵ بەی بە دڵسۆزانە کێشەکانی بۆ حلکەی ئێستا من ئافرەت هەیە نەسیحەتی خێرم کردووە کەچی ئەڵێت من خۆمەزانم ئەڵێم ئاخر ئەوەی من پیاوم ئەیزانم ئەزانم پیاو چ فێڵێکی لای تۆ نییە ئەمێ تۆ نەکەویتە داوامە کەچی پێ ناخۆشە وام لێ ئەگەر خزمیشم بێ پشتی تێ هۆکاری سەرەکی ئەگەر بتێ تەرکیزی بخەیتە سەر ئیشەکە و بزانی کێشەکە چییە قەڵەباڵغی مێشکە ئێمە وەکو چۆن لە ناکاو تەرزە باران داکا و دوایی لافاو زۆرە بێ هۆکارەکە ئەوەیە خەڵکی ئێمە لە پڕێکا هەموو شتێکیان بۆ هێنێ ئەتر لە تەکنەلۆجیا لە ئۆتۆمبیل لە خانووی جوان لە ناوماڵی جوان لە جلوبەرگی جوان لە ئەو مۆدیلاتانە کە ئێستا هەیە ئەوەی کە عەولەمە هێناوێتی هۆکاری سەرەکی ئەوەڵی ئەوەیە من دە تقریبا دە ساڵ لەمەوە پێشەکە هاندێکم کڕی بوو 33 دە یابووم لە شەحن باپیرم 88 ساڵ تەمەنی بوو وتی ئەمە چییە وای زانی ڕادوێ ئەو کاتە بە تەمەن بوو نەیدی بوو وتم ئەوە تەلەفونە کەس نەیزانی بڵێ مۆبایلە تازە هاتبوو وتی ئەمە زەرری زۆر زۆرە وتم زەرری چۆن وتی دوو زەرری هەیە بۆ ڕسق و ڕەحم وتم چۆن ڕسق و ڕەحم تاسیر لە ڕسق و ڕەحمەکە ڕسقەکە وتی من لە سنە کاکڵە و تو گوێز و مێوژم بار کردەوە بۆ بەغا بە ئارەزوی خۆم فرۆشتومە ئیسە کابرای بەغایی تەلەفونەکە بۆ سنە ئەڵێ کاکڵە بە چەنە تۆ بەس حەماڵی بۆ مێنێتەوە ئەوە زەرەرێ ڕەحمەکەش شەش مانگ برا برا نابینێ بۆن من ئێستا من برام هەیە دەمێکە نەمدیوە کە ئەشم بینێ ئەڵێ ئەی تەلەفونم بۆ نەکردی مانای وایە تەکنەلۆجیاکە جێی هەموو شتەکانی گرتووەتەوە سێ ئێمە لە ماڵێکا پێنج کەسین شەش کەسین خوشک و باوک و برا دانیشین کۆبوونەوەیەکی خێزانیە هەر کەسە ئەچێتە لای مۆبایلەکەی یان ئەچێتە لای حسابی ئیشەکەی یان دەفتەرەکەی دەرێنێ حسابا دەکا ئەمە کۆمەڵایەتی ڕوخانوە هۆکاری زۆربوون ڕوخانی بناغەی کۆمەڵایەتی پێشکەوتنە. لە کۆنا من پێ دەڵێم دراوسێ دراوسێ نەبوو خزم بووین کەس بووین دەرگا کراوەتەوە بەبێ حەزەر چوینێتە ژوورەوانێ ئاوا علاقاتمان هەبووە لەگەڵ یەکتریا چێشتێکی لێ ئەنا کاسە دراوسێتی هەبوو بەشی دراوسێکەی ئەنارد بەشی خزمەکەی ئەنارد بەش حەزیە کرد چێشتێکی ئەگەر تۆزێ مستەوای هەبواە ئەی نار حەزی کرد ئەوانیش لی بخۆن بەڵام ئێستا خەڵق فریای خۆی ناکەوێت من فریای خۆم ناکەم چی چی بیر لە دراوسێ بکەمەوە تاقەتیشم نیە کە ئەچمەوە ماڵەوە تا هەر تاقەتیشم نیە بیر لە دراوسێ بکەمەوە بیر لە خۆمەکەمەوە بیر لە کوڕەکەمەکەمەوە بیر لە کچەکەمەکەمەوە وایە. مام حاجی گیان تۆش ئەگەر باسێکی دراوسێتی کۆنمان بۆ بکەی بزانین لە کۆنا پەیوەندی دراوسێتی چۆن بووە؟ یەک شتی پێ بڵێم من ئێستەش لەگەڵ دراوسێ کۆنەکانما عیلاقاتم زۆر باشترە لەوانەی کە تازە ئەیانناسم سەبەبەکەیش ئەوەیە جاران عەتف زیاتر بوو عەتف بەرامبەر بە یەکتری من بەرامبەر بەوە و بەرامبەر بە من کەس و کارم بەرامبەر بە کەس و کاری و کەس و کاری ئەو بەرامبەر یعنی وەکو خزم وابووین وەکو کەس یەک وابووین ئێمە بیرم یا ماڵمانەن سابنکەرانە بوو باسی چلەکانەکەم سەربانەکانمان هەمووی گڵ بوو چیغمان بە تەنیشت یەکەوە بوو یعنی یەک یەک مەتر بینمان بووە هیچ عیلاق هیچ شتێکی خراپ لە بینمان ناڕووی ناوە ڕۆژە لە ڕۆژان نەمدی دراوسێک لە من عزیز بوو بێ من لەو عزیز ئیتر نازانم ئێستا بۆ وایە سەبەبەکەی ناتوانم تهدیدی کەم. تر نازانم. چەند کاسە دراوسێتی هەبوو بە یەکەوە ژنەکان کۆبوونەتەوە ساوەریان کوڵانوە. چێشتیان بۆ یەکتری ناردووە چێشتیان بۆ یەکتری نانیان کردووە بۆ یەکتری. سەرتەنگورێکیان هەبوو هەموو ئەو گەڕەکە هەتە لەو سەرتەنگورە نانیانە نانیانە کرد گەڕەکەکە هەمووی کۆبووانێ هەرەوەز بە هەرەوەزی نانەکەیان بۆ کرد کەس پارەی لە کەس وەرنەگرتووە هەر بە یارمەتی و بە خۆشەویستی و بە مەحەبەت بووە. یان لە کاتی بۆنەکانە یاخود لە کاتێک ماڵەکە پرسەیە بوو بێ ماڵە دراوسێکەی ماڵەکەی بۆ کردووەتەوە بۆی لە لەوێ پرسەکە بکەن. بەڵێ ئەرەوەڵا لە پرسە لە خۆشی و ناخۆشیە کەس و نیانۆشتووە یەک دەنێ ئەو ماڵە یەک دەنگ چێشت یا شت لێ بنێ گەڕەکەکە هەمووی چێشتیان بۆ لێناون ئەو سێ ڕۆژ ئەو سێ ڕۆژە هەر لەسەر گەڕەکەکە بووە نیانۆشتێ نە حتاوەکو لە مزگەوتیشە قاوە و چاوشتیان خواردوەتەوە پێشکەشی خەڵکیان کردووە هەم لەسەر دراوسێکان بۆ ئەوانیش. ئەو زەمانەیە خەوی پێوە ئەبینین باسی ئەیگێڕینەوانێ ئەوە تازە نایبینینەوانێ نایبینینەوە ئەو خۆشەویستی و دڵسۆزی و مەحەبەتە کە هەبووە لە بەینی کەس و کار و دراوسێا ئەوە نەماوە من هەمووشی ئەگەڕێنمەوانێ بۆ نیزامی حوکم ئەیگەڕێنمەوە بۆ نیزامی سیاسی لە وڵاتەکەمانە ئاوایە نیزامی حوکمە ئەمڕۆ ئاوامان فێرەکەن کە یەکتریمان خۆش نەوێ، کە مەحەبەت نەبێ، کە یارمەتی یەکتری نەین، هەر کەسە بۆ خۆی. وایان فێر کردوین. سەیری سەرەوە کەین هەر کەسە بۆ خۆی خاتە گیرفان. نەمانی پەیوەندیە کۆمەڵایەتیەکانە بە تایبەتی ئەمڕۆ ئەو تۆڕە تەکنەلۆجیا ڕۆڵی پەیوەندیە کۆمەڵایەتیەکانە بینێ بەڕای من بە پلەی یەکەم تەکنەلۆجیایە دووەم ئەو جۆری جیهانگیری و ئەو تەئسیراتی دووەلی غەربی لەسەر کۆمەڵگای کوردی ئەوانە هەمووی بوونەتە هۆی ئەوە. پەیوەندی دراوسێتی لە کۆنا چۆن بووە؟ وەڵاهی من کۆن نیم خۆم زۆر تا زۆر بیرم یە بەڵام بە گوێرەی تەمەنی خۆم ئەوەنەی کە بینیومە زۆر تۆخ بوو پێشتر بەڵام ئێستا زۆر کەمەوە بووە. چۆن بوو پەیوەندیەکان هاتوچۆ و دراوسێ؟ پێشتر دوو ماڵیان چەند ئەو گەڕەکەی چەند ماڵێ هیچ نەبایە چەند هەفتەی چەند شەوێک سەردانی یەکیان ئەکرد پیانەوە شەونشینی بەڵام ئێستا ئەو شتانە نەماوە ئێستا تەنانەت بۆ سەردان و شتانە بە جۆرێک با بڵێن لە ڕێگەی تەلەفۆن و لە ڕێگەی مۆبایل و کورتە نامەیەکەوە یان بەو شێوەیە ئەتوان هەواڵ یەک بپرسن و ئەوە ئەبێ جێگای ئەو سەردان و شەونشینیی پێشتری گرتووەتەوە. لە پێشدا کاسە دراوسێیەتی هەبووە یاخود ئەگەر ماڵێک پرسەیەکی هەبووە یاخود بۆنەیەکی هەبووە دراوسێکەی ئەونەی بە توانای خۆی هاوکاری ئەکرد. بەڵێ بێگومان بەڵام ئێستا ئەو شتانە زۆر کەمەوە بووە بەداخەوە کۆمەڵگای کوردی بەو سیفەتە جوانە بەو سیفەتانەوە زۆر جوان بوو هەرچەنە ئێستاش هەر جوانە هەنێ شتی خۆی پاراستووە بەڵام تەئسیری تەکنۆلۆژیا و وەکو باسم کرد ئەو شتانەی کە هاتوونەتە ناو کۆمەڵگای کوردیوە هەنێ شتی کاڵ کردووەتەوە. تەکنەلۆژیا توانیویەتی جێی ئەو پەیوەندییانە بگرێتەوە؟ بە شێوەیەکی سەقەت پێم وایە بۆ کۆمەڵگای کوردی گونجاو نییە جێگای گردبێتەوە بە سەقەتی گردوێتەوە بەداخەوە. گەر کەسێک پێویستی بە کەسێک نەبێت تر پەیوەندیەکان نامێنێت لە نێوان نییە گومانی نییە کەوایە پەیوەندی دراوسێتی لە کۆنا چۆن بووە؟ زۆر زۆر باش و زۆر زۆر چاک بووە خەڵک هاوکاری یەکتری کردووە بە بە پێی پێویست بەدەم یەکۆ چووە ئێستا کەس بە کەس کەس ئاور لە کەس ناداتەوە. وەکو لە کۆنا کاسە دراوسێتی هەبووە یاخود هاوکاریکردنی یەکتری هەبووە لە کاتی کێشەکان یاخود لە کاتی بۆنە و ئاهەنگەکانە؟ لە هەموو کاتێکا بەدەم یەکەوە هەبوون لە هەموو کاتێکا بەدەم یەکەوە بوون. ئێستا دراوسێ کۆنە ماوە پەیوەندی وەکو جاران مابێت لەگەڵتان؟ برا لەگەڵ برا نییە نەک نەک دراوسێ لەگەڵ دراوسێ برا لەگەڵ برا نییە. یانی ئەمانە هەمووی بۆ هۆکاری مادی ئەگەڕێنەوە؟ هەمووی مەسەلەی ئەی مەسەلەی چییە؟ هۆکاری نەمانی پەیوەندی دراوسێ یاخود خزم؟ وەڵا ئیتر دنیاکە وای لێ هاتووە ئیستا کەس بە کەڵکی کەس نەما حەتا پێیان ناخۆشە خوشکەکەی خۆشی بێتە ماڵێ ئەونە دنیا پیس بووە. بۆچی پێیان ناخۆشە خزم هاتوچۆ بکەن؟ وەڵا بڵێم چی نازانم وەڵایی نازانم بڵێم لەسەر چییە بڵێم بۆ چییە؟ ئەی لە کۆندا چۆن بۆ پەیوەندییە دراوسێیەتییەکان؟ وەڵا زۆر زۆر باش بوو من خۆم کرێچی بووم دە کرێچی لە حەوشەما بۆ کە خۆم ئیتری هینم کردوون پارەم هێنا و بردووە و بۆ ماڵ ساحێب خانوو نان و ئاومان یەک بووە سوێن بەخوا. بە مانگ نان و ئەمانێک بە مانگ مانگ پیاو جێ یەشتوین ئەم ماڵە خزمەتی ئەمان کرد خزمەتی ماڵ و مناڵی منیان کردووە من خزمەتی ماڵ و مناڵی ئەوانم کردووە ئیسا حتا ناڵن کچەکەی خۆشی بێتە ماڵە ئارێ بەخوا. لە پێشترا کاسە دراوسێتی هەبووە یاخود هاوکاریکردنی یەکتری هەبووە لە کاتی پرسەکانە بێ یاخود لە کاتی ئاهەنگەکانە؟ هەبووە من پیاوەکەم پانزە ساڵ لەمە پێش مردووە کرێ ساحێب خانووەکە دراوسێکانمان نان و ئاویان بۆ کردوین تەعزیەیان بردووەتە ماڵ خۆیان ئیسا لەوانەیە نەیەڵن تەعزیە خۆشی لە ماڵی خۆتا بێ دنیا وای لێ هاتووە. بۆچی بۆچی وای لێ هاتووە هۆکارەکەی بۆچی ئەگەڕێنی چی؟ وەڵا بۆ ئەوەیە گەڕێنمە دنیا پیس بووە و. هۆکاری نەمانی پەیوەندی کۆمەڵاتی لە نێوان خەڵکا بۆچی ئەگەڕێنیتەوە؟ بۆچی بگەڕێنمەوە وەڵا بۆ بێ ڕەحمی خەڵک هەمووی بێ ڕەحم بووە و بەهۆی ئەم تەکنەلۆجیایە ئێستەوە کەوا داهاتووە و خەڵک هەر مەجبوور مەشغوڵی ئەنتەرنێت و مۆبایل و شتی پڕوپووچ و ئاوانەیە دوور لە ڕوویەوە بە ڕاستەکەی هۆی ئەوەیە ئیتر خەڵک هەمووی دابڕاوە بێ ڕەحمی و خەڵک هاتوچۆ یەکتری ناکا و دراوسێ لە دراوسێ ناپرسێ و خزم لە خزم ناپرسێ و بەڕاستی خەڵکەکە بە تەواوی مەعنا سارد بۆ تۆ لەو پەیوەندیانە کە زوو هەیان بوو. خزمایەتی یاخود دراوسێیەتی بە تایبەت دراوسێتی چۆن بووە لە کۆنا؟ دراوسێیەتی زۆر خۆش بوو یانی دراوسێتی من دراوسێم هەبووە منی لە براکەی خۆشتر ویستووە من ئەوم لە براکەم خۆشتر ویستووە چونکە تۆ دراوسێکەت معادل چاوتان لەیەکە بەیەکەوەن لەیەکەوە نزیکن براکەت لە گەڕەکێکی ترە یا لە شارێکی ترە یا لە تۆ دوورە ئەسڵەن هەر هەواڵی یەکتری نازانن ئەو هۆکارەکە ئەوەیە ئێستا خەڵک بێ ڕەحم بوو دوای ئەوە. کەس دراوسێتی هەبووە هاوکاریکردنیان هەبووە ژنەکان بەیەکەوە ساوریان کوڵانوە. کورە بێ قەزابی یاخوا ئەمە ماڵی ئێمە بوو لێرە ئەوەش جۆ بوو لەو جۆ دەلاقەیەکی تیا بوو ئاو پەنجەرەیەکی کراوە شەوانە لەبەر ئەوەی کە دەنگە دەنگ نێ ئەمانە کاتی خەو شتێکیان تێ پەڕۆ سەرینێکیان تێ دانا بۆ ئەوەی کەوا ئەو دیو ئیزعاج نەبێ ئەم دیو ئیتر ئەمجا پەڕۆکەیان لابرد ئێواران بە ناوی مناڵەکەوە دادە فڵان بەڵێ ئا ئەوە بۆ مناڵەکە ئەوە بۆ کوڕەکە بۆ کچەکە بۆ مەسەلا بۆ خۆشەویستەکە دروزە بوو ئەو بۆ ئەم ئەم بۆ ئەوی تو قوربان گیان هەر شتێکە خوایە بێتی بە یەکەوەیان خوارد. ئەڵێن ئێستا هۆکاری نەمانی ئەو پەیوەندییە هۆکاری مادیە خەڵک پێویستی بەیەکتر نەماوە. وەڵا ئەوە نییە زۆر کەس هەیە نەوەڵا ئەوە نییە هەر خۆ مادی نییە شتەکە خۆ کاتی خۆش خەڵک احتیاجی کەس نەبوو بەڵام هەر خۆشەویستی دروزە بوو مادە خۆی هەر شتێکە و وەسیلەیەکە گەنا بەو شێوە نییە کەوا خەڵک لێ تێگا مادەشی خەڵکی وا بوو لە کاتی گرانی ئەوانە زوو لە ڕابردوواڵەیەک هەمان لیرەی پێ بۆ کردەتی بەسەرین لە برسان مردووە چونکە هیچ نەبوو پێی بات مادە چیە نەوەڵا قوربان مادە شەرت نییە هەر احترام هەر دڵەکە خۆی مردووە بە تەواوی مانا. ئێستا خەڵک دڵی خۆشترە یاخود جاران کە ئاو پەیوەندی دراوسێتی و خزمایەتی باشتر قەزاوی زاران دڵخۆش بوو ئێمە کاکە هەمووی دوو لە ڕوویەوە دەرپێکی خامیان بۆ کردین بێ قەزا بیا خۆ ئەسڵەن شۆردن و گۆڕینی نەبوو دوو سێ جار ڕەنگە گۆڕا تەڕ و تڵیزە بوو مەسەلا بەبێ هەرزە شیتاڵ شیتاڵە بوو گۆڕینی نەبوو بەخوا دڵمان هەموو خۆش بەر گۆرانیمانەوت هەر پێکەنین هەر قسەی خۆشمانە کرد. گەنج ئێستا مشتێکی شێوەر دڵیشی خۆش نییە. کورە دڵی خۆش نییە بێ قەزا بی یاخوا گەنج یاخوا ئەوی بەسە ئێمە بە سەر گەنجی ئێستا نییە بەخوا بەرگەی سێ مانگ ناگرن بەرگەی سێ مانگ ناگرن ڕێک بەرەو تیاچوون نەچن ئێمە ڕا هاتبووین لەگەڵەوە قوربان لەسەر ئەوەشە هەزڵمان خۆش بوو هەتا ئێوارە کابرا مەسەلا چای من چایچی بووم من چایچی بووم لە بازاڕی خوارەوە لە قەیسەری کاوە لای مەزاخانی خوارەوە برایەکم لە کەڵەکن بوو ئەو وەختە کەڵەکن دێ بوو یەک سەعات ڕێگەیە لێرەوە بۆ کەڵەکن بە پێ سیارە نەبوو هەر بە پێ ئێواران چوون بۆ ئەوێ شەو هەتا نیوەشەو گۆرانی وتن و گۆرەوی بازی و قسەی خۆش و مەتەڵ دایەنان و سۆعبەت و بەیانی زوو هەڵەسام لە مزگەوتەکەی نوێژمە کرا هاتم بۆ ئێرە چاخانم دانا دوکاندار نەهات هێشتا زەوق و خۆشی هەبوو. جاران سەیارە نەبووە هۆکاری گواستنەوە نەبووە بەڵام خەڵک زۆر هاموشۆی یەکتری کردووە سەردانی یەکتری کردووە. کورە بێ قەزابی یاخوا لێرە خەڵک نانی لە بستە بەس دێ و دێ ئەگەڕا سێ چوار کەس ئەچون بۆ دێنی خزم ئەوان لەوێوە هاتن بۆ شار لێرەوە ئەچون بۆ ئەوێ خۆشەویستی بوو. هۆکاری نەمانی خۆشەویستیە نەمانی ئەو پەیوەندیانە. هەمووی هەمووی هۆکاری هەمووی هۆکاری ئەم ژینەیە ئەم تەکنەلۆژی و شتێک کە عەرزم کردی بە زۆری خەڵک مەشغوڵی کاکە ئەنتەرنێتە و موبایلە و ئەم شتانە کە ئێستا داهاتووە خۆ دەیبینی خەڵکەکە بەوە هەڵەوگیرە ئیتر بە ڕاستیەکەی سارد بۆتەوە خەڵکەکە لە حاستێکە من سارد بۆتەوە زوو بێ قەزابی ئێمە چین بۆ ئەسکەری دایک و باوک و برا و کەسمان بۆمان نەگردیا یەک هەفتە ژیر نابوون بۆ ئەسکەریشن بۆ کەرکوک یا بۆ بەغا یان بۆ بەسرا ئێستاشێ بۆ خارج هەر لێی ناپرسێ هەر بە خەیاڵیان نایە بڵێ وەڵا کوڕەکەم ڕۆشتووە. پەیوەندی خزمایەتی یاخود دراوسێتی پەیوەندی دراوسێتی. چۆن بوو لە جارانە یاخود لە کۆنا؟ جاران زۆر باش بوو جاران دراوسێ و بڵێن هەمووی یەک ماڵ بوو ڕۆیشتی بەم لەولا لەگەدا بوو بەڵام ئێستا نا هەر ناژوێری هەر ناژوێری بڵێ چۆڵم کردو ڕۆیشت ئەمە بۆچی ئەگەڕێنیتەوە لە پێشترا کاسە دراوسێتی هەبووە تێکەڵ بوونی دراوسێکان هەبووە کۆبوونەوە هەبووە؟ ئێستا تەماع زۆر بوو تەماع زۆر خەڵک زیاتر هەوڵی مادایە جاران خەڵک هەوڵی مادەی نایە خەڵک هەمووی وەکو یەکە ژیان. جاران خۆشتر ژیان بوو سادەیە یاخود ئێستا کە خەڵک هەمووی جەنجاڵ بووە نایپرژێتە سەر کەس یاخود دراوسێکەی هەواڵی بپرسێ؟ تەبعەن جاران خۆشتر بوو جاران خەڵک دڵی ساف بوو بەرامبەر یەک خەڵک یەک جۆر ئەژیا ینی پلەی بەرز و نزم هەبوو بەڵام بەم شێوەی ئێستا نەبوو. مەسەلەن شەوانە مەسەلەن ئەگەر من شەوێک نەچوومە ماڵی دراوسێکەم یا دوو شەو نەچوومایە ئەها و لێمێ پرسی ئەیگوت دیار نی خێرە نەخۆش نی سەرئێش نی بەڵام ئێستا جاری وا هەیە بە مانگ بە مانگ من ئاگام لێ نییە ئەو ئاگای لە من نییە جاری وا هەیە ئەگەر لە فەیسبووکەکە دیار نەبێ مەسەلەن لێ پرسیەوە ماوەیەکە دیار نی تەخەت نی ئێستا گلەی یادە سەرەوەی مەسەلە من زۆر زۆربەی جاران هاوڕێکانم ئەوە بێڵن وڵا گلەیمان لێ هەیە بۆ ئەڵێ comment نانووسی هاتۆتە سەر ئەوە ینی هەموو خزماتی کەساتیات و سەر لایکێک و comment ێک بەدا یان و بۆچی دیار نییە ساڵە بۆچی comment بەڵێ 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 سەد لە سەد. پەیوەندی دراوسێتی لە کۆنا چۆن بووە؟ وەڵای لە کۆنا وازکەن دراوسێ زۆر باش بووە دراوسێ بێ دراوسێ هیچ شتێکی نەخواردووە بەس ئەوە نەماوە. بۆچی ئەوە نەماوە بۆچی دراوسێ لە دراوسێکەی ناپرسێ گەر نەخۆشی هەبێ پرسەی هەبێ؟ بەخوا خەڵکە بۆنەی مشکلەی خۆی و نایپەرژێتە سەر دراوسێ و نەکەیش هەر کەسە و مشکلەی خۆی. ئەی لە پێشترا کێشە و مشکلەکان نەبوون و ئەو پەیوەندییە هەبووە؟ ئەوە نەبووە وەکو ئیسێ یانێ ئەو کاتە باشتر بووە ئەو کاتە زۆر زۆر باشترەوە تا ئیسێ ئیسێ خەڵک دراوسێتی هەبووە لە کۆنا بۆ نمونە لە پرسەکانە زۆر هاوکاری دراوسیان کردووە. بەڵێ وایە بەس ئەو کاتە خەڵک بەدەم دراوسێ و بەدەم ئینۆ نەبوو یانی بڵێن زۆری بەدەم دراوسێ و هەمووی تێکەڵ بوون لە ناوی یەک عایلە بوون ئیسێ ئەوە نەماوە. هەمووی ڕەبتی بەوەیە ئەمە بووە بە سەرەتانی هەموو میلەت هەچی ئەچیتە هەر ماڵێک سەلامەکەی کەس نیە جواب بباتەوە مەی خەریکی ئەوەیە کە ئەژڕۆی خواحافیزیەکەی زەلام ناڵێ خواحافیزێ بێ هەمویان دانیشتن مەشغوڵی ئەوەن لەبەرەوە هەر بە کورت و مختصر ڕەبتی بەوەیە. تەکنەلۆژیا یاخود مۆبایل و تۆڕی کۆمەڵایەتی توانیویەتی ئەو جێگەیە بکرێتەوە پەیوەندیەکان بەهێز بکا؟ خەڵکەکەی مەشغوڵ کردووە وای لێکردوون کە هیچ شتێکی کە نابینێ ئەوە نەبێ خەڵکم بینیوە هاتۆ بە میوانی هەتا بەیانی لەسەر ئەو جێگەیە دانیشتووە نەجوڵاوە هەر بە دیارەوە جاران خەڵکە چوو بۆ قومار و شتی وا خەڵ ئێمە هەموو عەجایبمان لایان چۆن نەتوانێ ئەوە مۆ دانیشێ ئێستا بە دیار ئەوە دانیشێ دە سەعات بەبێ ئەوەی هیلاک بێ ڕەتیشی بە هەموو ئەم دنیایەوە نامێنێ ئەوە نەبێ. پەیوەندی خزمایەتی یاخود بڵێین پەیوەندی دراوسێیەتی چۆن بووە لە کۆنا؟ لە کۆنا چۆن بوو مەسەلا گەر خوانەخواستە یەکێ تازەیەکی هەبوایە ماڵە دراوسێکە نەیهێشت دەست بە گیرفانیانە بکەن هەموو مەسرەفەکەیانە چۆ سەر ئەو دراوسێیە ئاگایان لە هەموو شتێکی ئەو ماڵە بووە هەتا چرەی چووە ئاوا بوو لەگەڵیانا بۆ سەرقەبران لەگەڵیانا بۆ هەموو شتەکان دراوسێ بوو دراوسێ وەکو ماڵی باوکی خۆ وابوو کە لەگەڵتا بوو. کەسە دراوسێتی هەبووە هاتوچۆ زۆر هەبووە؟ ئەی چۆن ناڵێم کە تۆ مشکیلەیەکە بوو یا لە خۆشی و ناخۆشیە دراوسێکە فریا دەکەوت لە برا لە باوک لە هەموو کەسێ زیاتر دراوسێ فریا دەکەوت ئیتر کاسە دراوسێتیش ئیتر خۆ کاچیتەوە بۆ ماڵە سفرەکەی خۆ هەژنۆ ناو خواردنی لەسەر بوو هەر لە ماڵەکانەوە بۆ داتبوو ئاوا بوو. دەستەکانە خۆش بێ. بینیومە ڕاحەکەمی. میدیا دەورێکی زۆر باشی هەیە لەو بابەتەیە ینی هەمومانی دوورخستۆتەوە پەیوەندە کۆمەڵاتیەکانیش بەوەی ئەوەی کە ئێستا خەڵک هەر کەسە و خەریکی ژیانی خۆیەتی و مەعیشەت زۆر گرانە و تاک فریای خۆی ئەکەوێ ئەوانش بەرەو کەمبوونەوە و کاڵبوونەوە ئەچن. ئەوەی تۆ لە بیری بێ لە مناڵیا پەیوەندی دراوسێکانتان چۆن بوو لەگەڵ ئێوە پەیوەندی دراوسێتی چۆن بوو؟ زۆر باش زۆر زۆر باش یعنی ئەوەندەی دراوسێکان لەگەڵ یەکتریا نزیک بوون ئەوەندە خزم و کەسە نزیکەکانی یەکتری نزیک یەک نەبوون بۆ بە حوکمی ئەوەی تۆ کاتێک کە پێویستیەکە ئەبوو هەر شتێکە ئەبوو دراوسێکەت یەکەم کەس ئەهاتە لای تۆ نەک خزم و کەسەکە دواترە گەشت. ئێستا دراوسێتی هەبووە هاوکاریکردن هەبوو هاتوچۆ هەبووە لە کۆن. بەتاکید بەتاکید بێگومان وایە جاران کەسێک خواردنێکی خۆشی لێ بنایە بۆ دراوسێکەی نەبردایە خۆی نەیەخوارد بەڵام ئێستا ئەو شتانە بۆ بە عەیبە. من ئەوەش ئەتوانم ڕەتکەمەوە لەبەرەوەی بەڵگەم هەیە ئێستا دراوسێم هەیە لە تەنیشت خۆمەوەیە لە براکەم زیاترە بۆم خێزانەکەی لەگەڵ خێزانەکەم وەکو خوشک وان نان بەبێ یەکتری ناخۆن ئەو سیارەی پێ من سیارم پێ نییە ئەوە چێ بۆ نانەوە چوار نانێنێ بۆ من چواریش هێنێ بۆ خۆی ئیتر خۆ لەوە زیاتر ئەوە عیلاقەی بە شخصیەتی خۆتەوە هەیە تۆ خۆت بە گەورە مەزانە هەموو کەسیش بە گەورە تەزانێ بەس ئەگەر تۆ هەر خۆ بە گەورە بزانی وازانی خانووەکە و سێقاتە و سیارەکە و وەنەوشەیە و پارە و پێ و مەعرەزت دێ و ڕیزە دوکانە دێ هەموو کەس لە تۆ پیاوتر نییە ئەوە ئەو دراوسێیەتی و دۆسایەتیە ئەوە ڕوخانویەتی ئەبێ ئێمە خۆمان بێنینەوە تایمی خۆمان بزانین کێین بزانین ئەو شخصە کێ من کێم من بۆ نمونە لەو بازاڕیان خەڵک ئەم ناسێ ڕێزم لێگرێ هی ئەوە نییە کە من خۆم بە گەورە بزانم هی ئەوەیە من ڕێز لە خەڵکەگرم جاران خەڵکی جاران ئاوەن و دەستکوانێکی پێویست بواە بە دێکەیە ئەگەڕا تا دەسی یەکەوت لەبەر ئەو ئاوەن و دەستکوانە دۆستایەتی و خزمایەتی و دراوسێتیەکەی نزیکە کردەوە لە ئێستە پێویستی بە هیچ نییە پارەی پێیە مەرحەبای کەس ناکا لەبەرەوەی من دراوسێمە مەرحەبام ناکا لەبەرەوەی هەیەتی من نیمە ئەو مەرحەبای من ناکا وازای من کەمم نازانێ ئەو خۆی کەمە خۆ بە پارە خەڵک گەورە نابێ هۆکارەکان ئەوەیە. یانی پارە و مادی وای کردووە پەیوەندیە مەعنەویەکان نەمێنن. لە ساسە چونکە ئەگەر کابرا تۆ وەرە من پێویستم بە شتێ نەبێ بۆچی بۆ لای تۆ ئێستا تۆ پێویستە بەو چاوپێکەوتنە نەبێ و کارەکە و پڕکەیتەوە نای مەرحەبای من ناکەی لەو سەرجادەی بمبینی مەرحەبامەکەی نا بەس لەبەرەوەی تۆ ئیشت هەیە کاتێک ئیشەکانی خۆتی پێ پڕەکەیتەوە مەجبوری بی بۆ لای وەساکەیوان زەحمەت نەبێ ئیش مقابلەی ئەوە هۆکاری سەرەکی ئەوەیە. بەس خۆ گەر من تۆ نەناسم چۆن لە خۆمەوە سەلام لە تۆ بکەم؟ ئاخر تۆ فەرموو دراوسێ وتە خزم ئێ کۆمەڵایەتی چییە؟ من خوشک و برا و خاڵومە من خێزانی خۆم خەڵکی شارباژێڕە خۆم خەڵکی هەورامانم بۆچی چووم خزمایەتیم لەگەڵ خەڵکی شارباژێڕا کرد لەبەرئەوەی خێزانەکەم گەورەتر کەم بەڵام ئیستە خەڵک خۆی بچووکەکاتەوە بەس خۆ من ئەمە یەکەم جارمە بەڕێزتان ببینم بەڵێ ئەقەی ناخۆ مەبەسم تۆ نییە مەبەسم هۆکارەکانە هۆکاری پێسەم من و مامۆسا ڕزگار ئیشەکە پێکەوەی بەستونێتەوە ئیشمان بە یەکتر هەیە ئەو ئەو ئەیەوێ ئیش بۆ من بکە منیش ئەمەوێ ئیش لە لای ئەو بکەم ئەوە نزیکمان ئەکاتەوە دەی لەوە چێخ لەگەڵ خەڵکی ترا وا نەبێ مامۆستا ڕزگار هۆکاری ئیش و پەیدایی ژیان وات لێکا لەگەڵ کەسێکا نزیک بی لەگەڵ کەسێکا دوور بی ئەوەش ئەبێتە سەبەبی کۆمەڵایەتیەکە ئێستا من براکەم ئیشی پێم نییە بەڵام برادری هەیە لە دەربەنی خان ئەچێ سێ ڕۆژ لەوێ مێنێتەوە من سەیرانم کردووە هی حەو ناوچە پێکەوە بووین حەوت ناوچە یەکێکی شارباژێڕی یەکێکی پشدەری یەکێکی گەرمیانی کەرکوکی منیش خەڵکی هەورامان هەموومان پێکەوە سەیرانمان کردووە شای و لۆغان و خواردن و هەموو شتێکمان کردووە دەی لەگەڵ ئامۆزاکەم ئامۆزام هەیە شەش ما شەش ساڵیشە سەیرانم لەگەڵا نەکرد. قبوڵکردن هەبووە لە گەڕەکی ئێوە لەگەڵ دراوسێکانتا کۆببنەوە لەگەڵ ژنەکانی دراوسێتانا بچن بۆ ماڵی یەکێک خواردن دروست کەن؟ ئەچوون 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 دراوسێتی هەبوو نەخۆشی هەبوو ئێمە باوکمان مرد ئێمە هەم برا گەورەکەم لە پێنجی ئیبتیدایی بووە هەر دراوسێی ئێمەی بەڕێ کردووە هەر دراوسێ مەڕاسیمی ئێمەی بەڕێوە بردووە ئەچوو ئەچی کێشەیەکی بایە ئادەی فڵان کەس ئادەی فیسار کەس فڵان کەس ئەو کێشەیەی هەیە ئابا بچین بزانین چیمان پێکرێ بۆی بکەین ئێستا کەسەکەی خۆ لێ دەشارێتەوە ئەڵێ جامکەی خۆیەتی دروستی نەکردایە وایە یان نا؟ زۆر باشتر بووە لە ئێستا ئێستا خزمایەتی کەم بووە باوەڕێکی دراوسێمان هەیە ڕەنگە بە دوو مانگیش جارێک هەموو شوێ یەکتر نەکەن خزمایەتی و کۆمەڵایەتی زۆری فەرقە لەگەڵ جاران جاران چۆن بوو لە پێشترا چۆن بوو جاران. هەموو شۆی یەکتری هەبوو بە هەموو خۆشی و ناخۆشیەکەوە بە دەمیەکەوە بوون ماڵێک تازەی وایە ئەو گەڕەکە سەر و ڕیشیان ناتاشی حەمامیان ناکرد یا تەجیل و ڕاندویان ناکردەوە گولەبانی خاتری ماڵە دراوسێکەمان تازیان هەیە ئیتر ئیشتیراکی تازیان ئەکرد بەس ئێستا بۆ نییە نا. هۆکارەکەی بۆچی ئەگەڕێنیتەوە؟ وەڵی بڵێم نازانم بڵێم بۆچی بۆ تەبعەن خەڵک ئەو ڕەحمەتی ئەو وەختەی نەماوە ئەو وەختە زۆر خەڵک ملتەزیم بوو بە دراوسێتی و بە خزمایەتی و بە تێکەڵاو بوون ئێستا تێکڵاو بوون لەگەڵ خزمیشا زۆر کەم بووە حتا لەگەڵ ناسیا و برا و کەس و کار وەک جاران نەماوە ئەوەیە مەوزوع. لە پێشترا کاسی دراوسێتی هەبووە هەموو شۆکردنی یەکتری هەبووە؟ زۆر زۆر یعنی وەختی وا بووە دراوسێکان زۆری کە نان و چێشتیان بوو بێ زانی بێتان ماڵەکەی دراوسیان بۆیان بردوون ئیشتیراکی خواردنیان لەگەڵا کردوون حتا چەند ماڵێک لە حوشەیەکا بوو نێواران کە دانیشتن هەموو بەیەکەوە دانیشتن باوەڕەکەی وەختی وا بووە خواردنەکان لێ تێکەڵە بوو نارزەنی کامیلی خۆیانە تێکڵاویەکەوا بوو بەس ئێستا ئەوە نەماوە. کەسوکاریش نەماوە نەک دراوسێ. زۆریش زۆریش کەم بووە. پەیوەندی دراوسێتی چۆنە لە ئێستەیا؟ ئێستایا وەڵڵاهی زۆر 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 کەمە خەڵکەکە ئیش دەکا بە عام یانی ژن پیاو منداڵ لە مەکتەبە کە هین نییە. پێشترا چۆن بوو پەیوەندی دراوسێتی؟ لە پێشتردا زۆر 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 باش بوو من دراوسێی زۆر باشم هەبوو پێشتر بەس ئێستا وا نەماون. یانی کەس ئەوەندە عیلاقات و شت نییە وەکو جاران جاران خەڵک کە خواردنێکی لێدەنا هەموو دراوسێکان دەیزانی کە چی هەیە بەڵام بەداخەوە ئێستا جار هەیە بە هەفتەش یەکتر نابینی تێکەڵاوبوونێکی زۆر هەبووە لە پێشترا زۆر بەڵێ بەڵێ بەس ئێستا زۆر زۆر کەمە. قبوڵکردن زانیاری و هەیە لەسەری کە خانمان کۆبوونەتەوە پێشتر بۆ عەسران چوونەتە ماڵی یەک بۆ داوەتی یەکتریان بەڵێ جاران خەڵک یانی جار هەبوو کاتت نەبوو کە هین بێ یانی هەفتەکە هەمووی هەر ڕۆژەی بۆ ماڵێک و هەر ڕۆژەی بۆ شوێنێک و هەموو کاتێک عسران خەڵک میوانداری یەکتری دەکرد بەس ئێستا زۆر زۆر کەمە زۆر یانی ئەگەر مناسە بەخوا نەخواستە نەخۆشیەک تەعزیەک یعنی خەڵک کۆ ببێتەوە من بۆ خۆم زۆر جار خەڵک دەبینم بەس لە تەعزیە و لە مناسەباتێکی نەخۆشی بێ یا تەعزیە بێ دەنا زۆر. پێشترا گەر ماڵە دراوسێیەک تەعزیەیەکی هەبووە یاخود پرسەیەکی هەبووایە ماڵەکەی دراوسێیان بۆی بەڕێوە ئەبرد یاخود ماڵەکەی بۆ ئەکردەوە. من بۆ خۆم خەڵکی سلێمانی نیم خەڵکی قەڵادزێم لای ئێمە جاران عادەت بوو هەر سێ ڕۆژی تەعزیەکە یانی خەڵکی شارەکە خواردنی بۆ ماڵە تەعزیەکە دەکرد دوای تەعزیەکەش تا مانگێک خزم و دۆست و برادەر بۆیان دەکرد یانی هیچ ئەرکێک لەسەر خاوەن تەعزیەکە نەبوو بەڵام ئێستا بەداخەوە کە یەکێک مردووی لێ دەمرێت چەند بە مردوو مردنەکە متەئسیرە ئەوەندەش بەو مەسرەفەی کە دەبێت لە تەعزیە بیکات یانی چونکە ئەرکەکە هەمووی لەسەر خۆیەتی حتا قەبر هەڵقەندنەکەش دەبێت بە پارە بۆی بکەن ئینجا ئەوە حسابی خواردن و مەسرەفی تری تەعزیە نازانی چۆنە بەس جاران وا نەبوو جاران من بۆ خۆم لە تەم یانی کە بیرمە هەر سێ ڕۆژی تەعزیە خواردن لە ماڵە لە ماڵەکانی دراوسێ و خەڵکی شارەکەوە بۆت دەهات هیچ ئەرکێک لەسەر خاوەن تەعزیە نەبوو. بەداخەوە زۆر کەم بۆتەوە هەموو شتێک وەکو ئەسڵ خۆی نەماوە. هۆکارەکەی بۆچی ئەگەڕێنیتەوە؟ وەڵی سارد و سڕی خەڵکەکە بڵێم چی خەڵکرا وا نەبوون نا لە ئەوەڵەوە وا نەبوو لە پێشەوە خەڵک ئێستا و ئیهتمامەی بە یەکتر نەماوە یعنی ئەوەندە پێویستی بە یەکتر نەماوە شتی تایبەتی خۆی هەیە بیکات لە جیاتی ئەوەی ئیهتمام بە زۆر شتی تر بدات بۆ نمونە جاران خەڵک زۆر لە ناو یەکتریدا بوو زۆر یەکتریان خۆشەویستی هەبوو لە بەیندا بەس ئێستا ئەو خۆشەویستیە کەم بۆتەوە لەبەرەوە دوورکەوتنەوەش زیاد زیاد بووە. کە دوورکەوتنەوەش زیاد بێت تەبعەن خۆش عەتف و خۆشەویستیش کەم دەبێتەوە ئۆتۆماتیک تر لەبەرئەوەیە خەڵک زۆر ساردە لەگەڵ بەڵێ. پەیوەندی دراوسێتی چۆن بووە ئەونەی تۆ بیرت بێت لە کۆنا؟ دراوسێ لە جێی کەسوکار بوو بڵێین جێی خزم و ناسیاوی گربۆوە بۆ نموونە من دایکم ماڵم ماڵی باوکم لە هەولێر بووبێ یان لە هەر شوێنێک بووبێ دراوسێکە جێی دایکم و باوکمی بۆ گربوومەوە جاران بەس ئێستا بەداخەوە ئێستا وا نییە. کاسە دراوسێتی هەبووە هاموشۆ کردن هەبووە؟ بە تەئکید زۆر بوو بەڵێ. قبوڵ کردن زانیاریت لەسەر هەیە خانمان کە کۆبوونەتەوە چوونەت لە ماڵێکێکیان. بۆ دەعوەت بۆ نان خواردن؟ ئەوە شتێکی خۆش بوو من خۆم کردووان لە بینی ڕەفیقەکانمان هەمان بوو یان لە بینی کەس و کاردا ئاوا بوو. ئەم تەلەفونە وای لێکردووە تر هەمووی لە بیر چۆتەوە تر کۆمەڵایەتی زۆربەی مەشغوڵن بەو ئەنتەرنێت و کۆیت بۆ یەکەم بۆتەوە. دراوسێتی لە کۆنا چۆن بووە؟ وەڵا ئەوسا دراوسێ زۆر باش بەس ئێستا نەوەڵا دراوسێکە ناچێ بۆ لای. هۆکاری چیە هاموشۆ نەماوە یاخود پەیوەندی نەماوە لە نێوان دراوسێکانا؟ هۆکەی ئەم تەکنەلۆجیەکەین بۆ هەر مەشغوڵی تەلەفون و ئەنتەرنێت و شتانەیە. لە پێشترا کاسە دراوسێتی هەبووە هاوکاری کردن هەبووە لە نێوان دراوسێکانا؟ ئەرێ وەڵا ئەرێ وەڵا زۆر زۆر یانی لە براکەو باشتر بوو دراوسێکە. وەڵای بۆ زۆر شت دەگەڕێتەوە ئەو کارەکەی بۆ نمونە ئێستا تۆڕی کۆمەلایەتی زیاتر فەیسبوک و ئەو شتانە زۆر دەور دەبینی وەکو یەک بە دەرەجەیەک دووەم خەڵک بێتاقەتە ئەو بێتاقەتیش وای لێ دەکا ئینسان کە تاقەتی نەبێ کە بۆ نمونە لە ئیش و کار بێتاقەتە لە کێشەی نەخۆشی زیاتر بووە وەکو جاران نییە یان زۆر شت هەیە هەموو شتە شتانە دەور دەبینی بەڕاستی دراوسێتی لە کۆنا چۆن بووە ئەو نەبیرت وڵی وەکو دراوسێ وەکو برا و کەس و نزیکەکان داندرا نەک وەکو دراوسێ هەر کەسی زۆر نزیک پێیان ئەوت ئێستا زۆر دراوسێ هەیە ئێستا بۆ نمونە هەر نازانیش نازانێ خاصن لە شار بڕۆی ئەوەی کرێسی و شتیشەوە نازانێ ئەمە دراوسێ نەیبینیوە نایناسی یعنی بۆ نمونە بە دوای مالێک ئەگەڕێ کاکە مالێک نازانێ هەر هاموشۆی نییە هیچ هاتچۆشی نییە و نازانێت چیش. یاسا دراوسێتی هەبووە لە کۆنا یاخود هاموشۆ هەبوو لە نێوان دراوسێکانا هاوکاریەکیان کردووە لە کاتی پرسە و ئاهەنگەکانیان. هاتوچۆ هەر یەک مال بوون نەک هاتوچۆ هەر یەک مال بوو دراوسێ ینی وەکو خوشک و برا ئەوانە داندرا زیاتریش بووە. ئێستا بۆچی ئەو پەیوەندیە نەماوە لە نێوان دراوسێ؟ ئەی نالێم ئەو خەڵکە هەمووی بێ تاقەتە هەمووی بێ ئیشە هەمووی بێ کەسابەت نماوە بۆ نمونە موچە تۆ هەر جارە و شتێک دەنێرن بۆمان بۆ نمونە جارێ موچە ئەڵێ جارێک هەر وەختە ئاوەکەش ببڕن وەڵا ئاو هەواکەش یانی هەموو هەر جارە و شتێک زیاد دەبی بەسەر کۆمەڵگە وایە نا سەر خۆش بێ. وەڵاهی سەبەبی ڕەیسی تۆڕە کۆمەڵایەتیەکانە بە تایبەتی مەسەلەن فەیسبووک و ئەنتەرنێت و تەلەفونات و ئەمانە تەسیراتێکی زۆریان لەسەر خەڵک کردووە جاری وایە من خزمەکەم گلەیەوەم لێگاڵێت دیانیت ئەڵم خۆ دوێنێ شەو من تەلەفونم بۆ کردووی لەوانەیە ساڵێکیش بێ نەمدیبێ ئەوە سەبەبی ڕئیسیە. تۆڕی کۆمەڵایەتی توانیوێتی ئەو پەیوەندیە جێگەی ئەو پەیوەندیە هاتوچۆ و لێپرسینەوە و یاخود بچی بۆ ماڵی خزمەکەت یاخود دراوسێکەت ئەوانەی گرتووەتەوە؟ 100% 100% گرتوێتیەوە بەداخەوە خۆزگە وا نەبوایە. هۆکاری کەمبوونەوە و یاخود لاوازبوونی پەیوەندیە کۆمەڵایەتیەکان هاوڵاتیان بۆ تۆڕی کۆمەڵایەتی و تەکنەلۆژیای ئەگێڕنەوە. تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ. Drop.